یەک کەس پارەی پێ نییە، عالەم داماو و قەرزار. دوێنێ تەلەفونم کرد دەوروبەری سەعات 4، بۆ هەڵۆی حەمە سەرسپی و کارە سمێڵ و ئەژار، بۆ هەڵۆی حەمە سەرسپی و کارە سمێڵ و سەنار. وتم بە قوربانتان بم بۆم بنێرن 100,000، وتیان دای خەرەوانێ با پیاتانەی نەخوار. هەی 100,000مان پێ بوایە چیمانە کرێ لە ناو شار، ئەر یەکسەر کۆ ئەبووینەوە، یەکسەر کۆ ئەبووینەوە، هەر هەموومان بە یەکجار، لەگەڵ ڕزەی کێویە بە سواری یەخت و قیتار. ئەی ئەڕۆشتین بۆ ئەوروپا بە قاچاق لەگەڵ ڕزگار. وەلحاسڵ لەو ڕۆژەیە کەس پێ نییە یەک دینار، حاڵی گەنجەکان وایە کوڕ بەسەری خێزاندار، جاوەرە ژنێ هەبێ و سێ چوار مناڵی لەسەر. هەی کرێچی ماڵانیش بی داما و ڕەنج بە خەسەر. هەی خۆشی بە 500,000 دامەزرابی بە چەکدار، لە پەڕا دوو سێ هەفتەش بکەویتە ناو ئینسان. ئەی بە حەقی خوا لە داخا ڕێک ئەتەقی وەک بوخار، پیاو ماڵ و مناڵی هەبێ ڕێک تێگەچێ بە یەکجار. خاس مناڵی ئەم ڕۆژە لێ دەبن بە دوو لە مار، لەگەڵ ئەگاتە 7 ساڵ ئەیکا بە هاوارە و هار، ئەڵێ ئادەی لە تۆپ و ئایپاد و گالاکسی 4. ئەرکاتێ ئەبێ بە 10 ساڵ هەڵ ئەچێ وەکو چنار، ئەنجا جلی جوانیەوێ بۆ سەفرە و گەشت و گوزار، ئەنجا جلی جوانیەوێ بۆ سەفرە و گەشت و گوزار. جلی جوانێ پێگڕێ ئەیکاتە سەرێ فشار. ئەی کام جلە جوانە ئەیکڕێ لە بازار لای دوکاندار. ئەرکاتێ گەشتە 15 ساڵ تەواو بوو بە هەرزەکار، لێرەوە دەست پێ ئەکا فلیمەکانی ڕۆژگار، جارێ پێش هەموو شتێ فێر ئەبێ ئەی خواستیگار. ئەرە ئەو مەجگەرە ئەکێشێ زەعیف ئەبێ وەکەم دیار، بڵێ بۆچی ئەیکێشی ئەڵێ لە خەفەتی یار، ئەنجا نۆرەی مەشروب و بلیارد و شەڕ و قومار. ئەی سەلام ئەگرێ بە چەقۆ پاکی ئەکا وەک خەیار. ئەی لە هەموو مەرکەزێکە ناوی کراوە تۆمار، ڕۆژێ ئاسایی شەیبا ڕۆژێ بکە بە 704. مناڵی ئەو ڕۆوایە یەکێ ڕاستە 15 لار. ئەی برایە بچووکم مەیە سەرسەریەکی بێعار، سکێتێکم بۆ کڕیوە بە 151 دۆلار، دوێشەو لە سەربانەوە بەسەرا کەوتۆتە خوار. ئەرە من لە تەمەنی ئەوە یەکسەر بووم بە کرێکار، تا ئێوارە ئیشمە کرد لەگەڵ وەسای تەختەودار، ڕۆژ نەبوو دوو سێ کەڕا نەچێ بە قاچما بزمار. ئەرە باوەڕدە و بەزمە بێنم زیاتر نەبن ئینتیزار، بێمە سەر وەزعی ناوخۆ لێرە چۆنە ئیش و کار، لەناو گۆشەی زیندانە لەناو بەینی چوار دیوار، 3 ساڵ حوکمم تەواو کرد هەنگاوەنێم بەرەو چوار، مەسەلەی عەفواتەکەش باسی لێکرێ جارجار. هەی درۆ دەلە سێیەم ساڵ گەرمترە لەوەی پار، هەی زستانەڵێن هاوین و هاوینی ژەڵێن بەهار، زستانەڵێن هاوین و هاوینی ژەڵێن بەهار. من یەک عادەتم باشە قەت گوێ ناگرم بۆ ئیخبار. ئەی هەورازەکەم بڕیوە گەیشتوومەتە سەرە و خوار. ئەی تەنیا دەپاڕێمەوە لا خودای پەروەردگار، ئەوانەی حوکمیان زۆرە بۆیان ئاسان بکا کار، مامۆستا جوانی لێیە لە 6 8 و لە 2 4. هەی کەعدەی خاڵە ئامانجە بالێمان نەبێ بێزار، ئەمڕۆ بە شانازیەوە بۆی زەبتەکەم دوونەوەر، بەند و ئاواز و لەحن و فەلسەفە و شعر و ئەشعر. ئەی کاکە با بۆتان باس کەم بەسەرهاتی من چۆن بوو. یەکەم جار ژنم هێنا، یەک دنک کێشەم نەبوو، دوای 9 مانگ لە خەستخانە کوڕەکەم لەدایک بوو. ئەی کردم بە بەزم و ڕەزم، خۆشی خۆشی کوڕم بوو، هەتا وەکو یەک هەفتە بەم جۆرە دڵم خۆش بوو، بڕواکەن دوای هەفتەیەک ڕێک ژیانم لێ تاڵ بوو. ئەر هەتا جلم بۆ ئەکڕی مەمکەم ژەی نەمابوو، تا مەمکە مژە مەکڕی دابی و بۆ درەی نەمابوو، شەویش لەبەر شیڕە شیڕ ئیسراحەتمان نەمابوو. ئەرێ ماوەیەک بەم شێوەیە زۆر پیسم لێ قەومابوو، هەتا تۆزێ گەورە بوو گریانەکەی نەمابوو، فێری شیری قتوو بوو نەگبەتی لەوەیا بوو، ئەوەنگەم شیر بۆ کڕی گیرفانم هەڵوەشابوو. ئەرە ئەمڕۆ یەک توومە کڕی بەیانی تیای نەمابوو، بە ڕۆژ ئەوەنگەم ئیشە کرد ڕەنگم پێوە نەمابوو، هەرچیەکم پەیا ئەکرد هەرچیش لە گیرفان مابوو. ئەر هەر هەموویم ئەیا بەشیر هێشتا قەرزیشم لابوو، نازانم ئەم سەگ بابە مناڵ بوو یا مانگا بوو، بڕواکەن ئێوارەیە شیرم بۆ نەهێنابوو، کردی بەهات و هاوار خۆمیایە بەرقتوو. ئەرە وەلحاسڵ تا گەورەم کرد، وەلحاسڵ تا گەورەم کرد، مردم و گیانم دەرچوو، بەس پارەی شیر حساب کەم دوو سێ دەفتەری تێچوو، بێجگە پارەی عەیادە و حەب و دەرزی و گەن و گوو. ئەرە بەم شێوەیە گەورەم کرد لە 14 و 15 دەرچوو، کاتێ بوو بە 16 ساڵ یەکەم سەرسەری دەرچوو، تاک شەڕواڵی لە پێ کرد کڵاشی لەسەر پا بوو. ئەرە بەژن و باڵا و هەیکەلی وەک دارەمان دەروابوو، داوای سەیارەی ئەکرد لێم کەوتە بڕ و بیان و خەریب بوو بۆ سەیارە پێی ئەفرۆشتم خانوو. ڕۆژێکیان زۆر تووڕە بووم شێخ و مێخم نەمابوو، وتم ئاوەرە هەتیو دابنیشە ڕووبەڕوو، داوای سەیارە نەکەی لا چاوتەکەم بەشاتوو. هەی من لە تەمەنی تۆیا پاسکیلێکیشم نەبوو، کەچی کاتێکم زانی مۆڕەی ئەکرد تووڕە بوو، بڕوا و قەناعەتان بێ لە ترسا وتم عەفوو. ئەی کاکە گیان لێم ببورن زۆر خەجاڵەتم عەفوو، من ژنم نەهێناوە ئەوەی باسم کرد خەو بوو، ئەوەش خاڵە ئامانجە دانیشتووە ڕووبەڕوو، بەخۆشی هاوە سوور بەخۆشی هاوە سوور، بەندان دەڵێم دوو بە دوو، لێیە لێ تۆنی سەرێ بە یادی زەمانی زووە. هەی خەڵکی ناجوان گوێ بگرن لەم کەلیمە نازارە، خەڵکی ناجوان گوێ بگرن لەم کەلیمە نازارە، فەرقی جاران و ئێستا وەکو دوو پشکە و مارە، جاران باوی ئەسپ بوو ئێستا باوی سەیارە، جاران باوی فلس بوو ئێستا باوی دینارە، جاران باوی مەشکە بوو ئێستا باوی عەسارە، جاران باوی نۆرمەڵ بوو ئێستا گالاکسی چوارە. ئەی جاران باوی لادا بوو ئێستا باوی جاگوارە، جاران باوی بڕنەو بوو ئێستا باوی غەدارە، جاران باوی تەور بوو ئێستا باوی مشارە، جاران باوی حەسیر بوو ئێستا باوی کۆمبارە. ئەی جاران باوی تەپڵ بوو ئێستا باوی گیتارە، جاران شەڕ و شۆڕ نەبوو ئێستا عالەم چەکدارە، جاران خەڵک لە گوند بوو ئێستا خەڵک لە شارە. ئەی بەڕاستی زۆر گۆڕاوە ئەو زڕوف و ڕۆژگارە، ئەنجا بێمە باسی خەڵک باسی بکەم ئەو جارە، هەر ڕۆژ و قسەیە ئەکەن ئای لە خەڵکی ئەو شارە، ئەگەر بە قسەی خەڵک کەی ملێ ئەچێ بەدارە. ئەی ئەگەر ئیشێ باشەکەی ئەڵێن مردووە بۆ پارە، ئەگەر ئیشی شێ نەبێ ئەڵێن بێ ئیش و کارە، کە شەڕواڵ لە پێ ئەکەی ئەڵێن پسوەکەی خوارە، پانتۆڵیش لە پێ ئەکەی ئەڵێن پشتەک نەدیارە. ئەی ئەوەش مامە ئامانجە ئەوەتانێ لێم دیارە، یادی خاڵە هێ. خوێنەوارە، هەر بە خۆشی ماماوکار مەقسەدم لە هاوکارە. ئەی خوایە بە قوربانێ بم لایەکەمان بۆ بکەرەوە، زۆرمان فەقیری دیوە بۆ دقمان بۆ بکەرەوە، هەتاکو کەی بەلاتی ڕۆحماتە دەرەوە، خەڵک بەوە نەوشەوە من بە سواری کەرەوە، خەڵک لە ئاوەدانی من بە دەشت و دەرەوە، من لەبەر خۆرا قرچام ئەوان بە سێبەرەوە، من بە پاتەی لاسیک و ئەوان بە قۆنەرەوە، من بە دیار قۆری شڕ و دووکەڵی کۆتەرەوە. ئەی ئەوانیش لێی دانیشتوون بە دیار سەماوەرەوە، من بە دیار ڕادیۆی شڕ و ئاڵێر و وایەرەوە، ئەوان بە دیار لاپتۆپ و هاند و کۆمپیوتەرەوە، من نیوەڕوان نانەخۆم بە پیاز و ساوەرەوە، ئەوان هەمبەرگر ئەخۆن لە مەتعەمی دەرەوە، من ئەوەن زەعیفم بووم بە گوێ پاکەرەوە. ئەی ئەوان ئەونە قەڵەون ناچن ناو قەمەرەوە، ئەوان ڕەسم ئەگرن لە لای ڕانجۆفەرەوە. ئەی من تازە ڕەسم ئەگرم خەیاڵی بەجگەرەوە، ئەوان دایە بەزێنن پۆستەکەن بۆ دەرەوە. ئەی لە ڕێگەی ئەنتەرنێت و هات و کۆمپیوتەرەوە، وەرە شێخی بمێنێ بەدەست عەشایەرەوە، من تازە ڕەسم ئەنێم، من تازە ڕەسم ئەنێم بە جنسیە و تەسکەرەوە. هەی ئەوان خویان گرتووە بە جاسن بیبەرەوە، من خوم گرتووە بە دەنگی سەی عەلی ئەسغەرەوە، خەڵک دایمە خەریکن بە ڕێگای سەفەرەوە، ئێمە ناتوانین یەک ساڵ جارێ بچینە دەرەوە، منم بەرزانی جەعفەر سەیرم کە و بمناسەرەوە، منم بەرزانی جەعفەر کاکە بمناسەرەوە، بەبێ چوو کۆمەڵایە ناو دەریای هونەرەوە، قوربانێ بم کاگەڵکە و بڕۆ تۆنی سەرەوە، با منیش وەکو ئایفۆن سەوتی بەم بە دەرەوە، بەرزانی بە قوربان بێ بە مامە جەعفەرەوە. ئەی پیاو دوو جگەرە نەخوا و دوو بیرە هەڵنەقوڕێنێ، دوو بەزم نەنێتەوە و دوو کەلە نەوەشێنێ، نەچێتە دوو گازین و دوو یاری نەدۆڕێنێ، دوو ئامر قەبزی نەبێ و دوو فیشەک نەتەقێنێ، دوو جار سجن نەکرێت و دوو سەرانە نەسێنێ، دوو جار دڵداری نەکا و دوو ماچی دەم نەسێنێ، دوو جار دارکاری نەکرێ و دوو جار تێ نەقوچێنێ، دوو جار گۆرانی نەڵێ و دوو جار وەکەو نەخوێنێ، ئەگەر ئەمانە نەکا ئەی چۆن بیگوزەرێنێ، بۆ ناکرێ هەر بە گەنجی کابرا خۆی بفەوتێنێ. ئەی گەنجی زوو تێ ئەپەڕێ هەر وەکو پێرێ و دوێنێ، فریای خۆت نەکەوی فلیم ئەسوتێنێ، باڵانسی حسابەکەت لە پڕ تیایا نامێنێ، بۆیە کوڕە و کوڕەیە دەستی خۆی بوەشێنێ، ئەوەش مامە ئامانجە نەڵێ ناوم ناهێنێ، کاگەڵکە و گەرم بێ وا دیارە ئەیکوڵێنێ، وا دیارە ئەیکوڵێنێ.